بەڵێ خۆشەویستان دووبارە سڵاوی خواتان لێبێت لە دووەم ڕۆژی جەژن و لە پەیامی ڕۆژ لە خزمەتتانین تەوەرەی یەکەمی ئەمڕۆی پڕۆگرامەکەمان جەژن دەرفەتێکی شادی هێنەرە بۆ منداڵان بێگومان ئەوی کە ئوترێ زۆر جار ینی جەژن لەوەیە کورتەکرێتەوە ئەڵێ جەژن بەس بۆ مناڵ خۆشە بێگومان منداڵ لە تەمەنێکایە کە چێژێکی تایبەت لە جەژنە بینێ هەر لە پێش جەژنەوە کاتێک کە جل و بەرگ و پێڵاو و ئەو شتانەی کە زەرورن بۆ جەژن ئەیکڕێ حازریەکا لە پاڵ خۆیا دایانێ هەتا یەکەم ڕۆژی جەژن دێ هەرچەنە تۆزێک بۆ منداڵ ئەم جەژنە لەبەرئەوەی یەکەم ڕۆژ باران بوو لەوەچێت تۆزە دڵی ئەوانی تەنگ کردبێ بەڵام دواجار جەژن بۆ منداڵ زۆر زۆر تایبەتە و هەمووشمان بە تەمەنی منداڵیا بێگومان تێپەڕیوین ئەزانین جەژن و بۆنەکان چەند شادی هێنەر و چەند دڵخۆشکەرن. ئەم تەوەرەیە گفتوگۆی تایبەتی لەسەر ئەکەین بە میوانداری زۆر بەڕێز مریەم ئیبراهیم ڕاوێژکاری پەروەردەیی کە بە سوپاسەوە لە ستۆدیۆ میوانە. مامۆستا بەخێر بێیت. تاعەتت قبوڵ و جەژنی ڕەمەزانیشتان لێ پیرۆز بێت. یاخوا بەخێر بن. مامۆستا گەر سەرەتا لەوە دەست پێ بکەین یانی جەژن و منداڵ وەک عەرزم کردی و یانی لە پێشەکەشا وتم ئێمە هەمووان بە تەمەنی منداڵیا تێپەڕیوین زۆر یانی بۆنەیەکی تایبەتە بە تایبەت بۆ منداڵ ئیتر هەر لە خۆ ئامادەکردن و جل و بەرگۆ بێ لە جەژنانەوە بێ لە چکلێت و گەڕان و چوون بۆ سواری یاری و بۆ ئەم بابەتانە حەتا کۆتاییەکەی با لەوە دەست پێ بکەین مامۆستا مریەم لەگەڵ جەژنا گەر ئاوا بیرێ بکاتەوە بە ڕابردووی خۆی منداڵی خۆی چ یادگاریەکت لەگەڵ جەژنا هەبووە لە مناڵیا؟ بە ناوی خوای گەورە و میهرەبان یاخوا جەژن لە هەموو لایەک پیرۆز بێ بەڕاستی جەژنێکی زۆر خۆش بوو و هەروەها ڕەمەزانێکی زۆر ئارام و زۆر خۆش بوو لە خوا بەزیا بێ بەوەی کە بوو بە دوو جەژنە بەوەی کە معاش درا و خەڵک دڵی خۆش بوو هەرچەند من لە پێشا لە مناڵەکانم پرسی پێشەوەی کە ئەم مەعاشەی ئەخیر بێ زۆر مناڵەکان شتی دڵتەنگیان ئەوت زۆر ناڕەحەت بووم بەو قسانەیان بەڵام کاتێک کە مەعاشی دووەم درا زۆر دڵیان خۆش بوو. بە تەئکید جەژن کاتێک کە ئێمە هەموومان بە مناڵیا تێپەڕین و یادەوەری زۆر زۆرمان هەیە ئەویش لە چیا خۆی بینێ تۆ جلی تازە جەژنانە یاری خواردنەکەی بەیانیان و چوون بۆ شاری یاری. من لەوە دەست پێ بکەم لە جلی تازەوە کە هەر لە یەکەم جارە منە ماڵ تڕەن مناڵ بەوە ئەزانێ کە جەژنە قسەشی یانی بڵێین پرسیاری بۆ دروست ئەبێ کە ئەمە چییە دایک دایکی داوای هاوکاری لێکا با ماڵ پاکەینەوە ئەمجا ئا لەمەوە بۆی دروست دەبێ باشە ئەمە ڕەمەزانەکە هەموو ئێوارەیە جەژن بوو بەڕاستی هەموو ئێوارەیە جەژنێکی بچووک بوو بەڵام ئەمە جەژنە گەورەکەیە بۆچی ماڵ پاکەینەوە بۆ خۆ ئامادەکردن بۆ جەژن شیر بۆ ئاما یعنی بڵێن داوای لێکە هاوکاری بکە بۆ شیرنی دروستکردن یا بە خێزانی ئەچن بۆ جل کڕین کاتێک کە مناڵەکە ئەولەویەتە لە جل کڕینەکە یانی زۆر سیقەی بە خۆیە بێ زۆر خۆی لا گەورە بێ کە زۆر گرنگی بەم نەدەن لە یەکەم جارا جلەکان بۆ منە کڕن ئەمانە هەمووی پرسیارە پرسیاری لا دروستەکە کە ئایا ئەم جەژنە بۆ یانی ئێمەش هەرە بێ بە زمانی مناڵ تیان بگەین جەژن بۆ ئێمە دوو جەژنمان هەیە دوو جەژنی ئاینی و کۆمەڵایەتیمان هەیە ئەم جەژنانەیان تێبگەین بەڵام بە زمانی مناڵانە چۆن خوای گەورە ئەم دوو جەژنەی بۆ ئێمە داناوە تا ئێستا مناڵ حەزەکا جارێکە جەژنەکە خێرا جارێکە بێتەوە خوای گەورە کردوێتی دوای دوو مانگی کە جەژنەکە یەتەوە. ئەم جلی جەژنە کاتێکە زۆربەی زۆرمان کە جلەکانمان کردووە شەو لە پشتی سەرمانەوە دامان ناوە ڕامان خستووە بۆی بۆ بەیانی هەر لەگەڵ خەبەرمان بووە چاومان پێکەوت بە پەلە ڕاکەی دەموچاوە شویت و جلەکان لەبەرەکەی جا هاوڕێیەکەم ئەڵێ هەشیان بوو کە باسی خۆی کرد من ئەزانم کە ینی بڵێن لە کۆنا هەر هەیان بووە ئەڵێ یەکەم جار کە جلی جەژنیان بۆ کردین ئەم دایکم بۆ ئەم دوو خوشکەم بەیەکەوە یەک دەست جلی بۆ کردین ئەڵێ هەموو بە هەموو جار من ئەچوم ئەونە زاڵم بوو جلەکام لە پشتی سەری خۆمەوە دانا بەیانی زوو پێش خوشکەکەم لە خەو هەڵەسام ئەم دەسە جلە بۆ هەردووکمان لە پێش ئەوە هەڵەسام جلەکانم لەبەرە کرد و تا نیوەڕۆ لەبەر مابوو دوانیوەڕۆ ئەم دابووی ئەها خۆمان ئەڵێن سەر گوڵەکەی بردووە نازانم چی یەکەم جارەکەی ئەڵێ ئەویش قسەی ناکرد من خۆم جلەکانم لەبەر کردبوو بە مناڵی. لە خۆشی کە ئیتر جلەکانە لەبەر کە هەر لە خۆ چالاکیەکە بۆ دروست دەبێت زۆر زۆر خۆشە ڕام کرد بە ڕاکردن ڕۆشتم لە بەردەم دراوسێکەمانە پیاوێک بوو یان بە ئەرزە کەوتمە ناو ئەو خۆڵەوە هەڵیساندم ئاوا باڵی گرتم تر لە یان لە شەرمی پیاوەکە دراوسێکەمانە لە ڕووم نەبوو هەڵسم وتی دەی دەی هەڵسە باڵی گرتم و هەڵیساندمەوە بچووک بووم وتی مادام نەگریای دوو جەژنانە تێمێ ئەمە وایە ڕبعێکی بامایەتی نیو دیناری یامێ کورە ئەو منم پێ خۆش بوو بەقەر هەموو دنیا حەسەکە جارێکەش بکەویتەوە. جا یەکێکی کە هەڵێ خوشکێکی کە هەر ئاوا لێم پرسی وتی ڕۆژێ پێش جەژن جلەکانم بۆ هاتبوو یۆ وتی نا نەموتی لەبەرم کردووە نەموتی دام نابوو وتی دایکم نازام زۆپای داگرسان چی شقارتەکەی داگرساند و هەڵی یابوو جلەکانی سوتابوو وتی ئەوەنە گریام ئەوەنە گریام تی تا ئێسەش جا تەبعەن وانەی کە باسەکەم تەمەنی خۆم یانی ئێمە لە سەروی 50 ساڵەوەین ڕاست زیاتریش ڕاست وتی ئەوەنە گریام ئەوەنە گریام دایکم مەجبور بوو هەر ئەو ڕۆژە بە پەلە پڕوزێ بۆ ئەوەی بۆ بەیانیان جەژنە چوو دەسێ جلی بۆ کردمەوە یانی جلەکە دوو جار جلم بۆ کرا لەو جەژنە یانی ئەمە ئەمە لە جلەکانە جەژنانە جەژنانە خۆی لە ئەسڵا بۆنەکە لای مناڵ خۆشەویستەکە زۆر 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 تایبەتە ئا جا بێجگە ئەوە حەزەکە زۆرترین خەڵک سەردانیان بکەن و زۆرترین سەردانیش بکەن بۆ ئەوی جەژنانە زۆر کۆ بکاتەوە ئەنجا خۆی ئەم مناڵ بە دەرەجەی یەکەم لەمە یانی دەستکەوتی ئەبێ و هەچەند لایەنی کۆمەڵایەتی بەهێزە بێ و پەیوەندی خۆشەویستی زۆر زۆر بەهێزە بێ بەڵام جەژنانەکەی لە هەموو لا گرنگترە. ئەبێتە جۆرە لە مونافەسە مامۆستا برام تەنانەت مناڵ بە مناڵەکەی تر هەڵێ تۆ چەنە جەژنانە وەرگرتووە من ئەوەنەم کۆ کردوێتەوە ئەوەڵە من ئەوەنەم کۆ کرد یانی ئەم تا زۆرتری کۆ کردوێت و زیاتر پێی خۆشە. جا خوشکێکە تەمەنی خۆمە ئەڵێ هەموو جار ڕۆشتم بۆ ماڵی خوشکە گەورەکەم ئەو هاوسەرگیری کردبوو مناڵیان هەبوو مناڵەکانی لە تەمەنی منا بوو ئەڵێ ڕۆشتم هەموو جەژنێک ئەڕۆشتم بۆ ئەوێ ئەڵێ جارێک ڕۆشتم لەوێ بووم زاواکەمان بڵێی مێردی خوشکەکەم من لەو لاوە وەستا بووم دەست کرد بە گیرفانیا و نیو دیناریا بە کوڕەکەی خۆی کە هاوتەمەنی من بوو نیو دیناری تر یایە وتی بیدە بەو یانی وتی تۆزێ دوور بووم وتی ئەویشی کرد بە گیرفانیا وتی بڕواکەی مامۆستا مریەم تا ئێستا ئەوە مناڵی گەورە بووە تا ئێسە وتی بەتەمای ئەو نیو دینارەم وتی بۆ تا ئێوارە چاوەڕێ بووم هەر بماتەوە ها شتەکە هەر لەبیر ناچێتەوە ڕاستە ڕاستە. وتی تا ئێوارە چاوەڕێ بووم بماتەوە وتی کە ڕۆشتمەوە بۆ ماڵەوە بەتەمام بۆم بنێرێ تا ئێسەش بۆی نەناردووم وتی گەردنیشم ئازا نەکردووە ئەی هەر هەوە. ئەو نیو دینارەم بیرە و بیرە کە مامۆستا نەیاومەتەوە. برام شتی کەش هەیە زۆر جار بۆ نمونە تۆ چیتە ماڵێک خوشکەزایەکت برازایەکت کەسێک لەوێیە مناڵەکان تەمەنیان جیاوازە تۆزێک گەورەتر و بچوکتری تیایە با بە پارەی ئێستا قسە کەین ئەگەر تۆزێک گەورە بێ بۆ نە 5000 یەنێکە بچووکتر بڵێن ئەوە دوو بۆ تۆ یا پێنجیان ێنێ دوو کەس ئەڵەوە سێی بۆ تۆ دووی بۆ ئەو ئەو مناڵی کە بچووکەکەیان دووەکەی بەرەکەوێ زۆری پێ ناخۆشە ئەڵە جەژنە فەرقی گەورە و بچووک چییە بۆ منیش دوو نیو بە دوو نیو نەبێ زۆر جار ئەوە بەسەر هەستێکی زۆر وانییە؟ ناخۆشە بڕوا بکە منەوە لە مناڵەکانم بیستووە یانی مناڵ زۆر هەستی بە قوەتە جا دوێنێ بڵێم با کەسێکی نزیکی خۆم هاتبوو مناڵەکەی لەگەڵا بوو وتی چووە بۆ جەژنانە تەڕ تەڕ بووە وتومە ڕۆڵە بۆ وا کردووە لە خۆ وتی وتوێتی باوکە ئەم ماڵەی پشتەوە ئەڵێن یەکی پێنج هەزارەیەن بە مناڵ منیش ڕۆشتم بالفعل وا بۆ 5000یان یاوە ماڵێکی تر چیان کردووە تۆ سەی ئەم ئیبداعە جوانە پەرداخی سەفەری تەغلیفێکیان کردووە یەکی 250یان تێ کردووە قردێلەیەک یا موسیلەیەک یا ئەوەی کە ئەها کوڕ یا کچ پێی خۆشە دایان ناوە بە پێی کوڕ و کچەکە چکلێتێکیان تێ کردووە تۆ سەیری کە ئەو ئیبداعە جوانە وتی ئەو پەرداخەشی هێناوە تۆ تیتی ئەو ماڵێکی کە پێیان داوم من خۆم شتی چنینم هەیە هەموو جار مناڵەکانی مەکتەب زۆربەیان یەن بۆ ماڵمان دوێنێ دوانیان هاتن ئەو شتی چنینانە یەکیان ملوانکە بوو هەردووکیان ملوانکە بوو بەڵام یەکیان ئەکرا بکرێ بە جلی هین دەرەوەشۆ یان پیان ینی مناڵەکان هەرچەند گەورەش بن یەشتر کە یەنەوە بۆ ماڵ باوکیان خۆیان هەست بە مناڵیەکەن من کە معاش وەرەگرم ئەڵێم بە کچەکانم کە هاوسەرگیریان کردووە بەشیان بەم ئەڵێ دایکە ئێمە تازە تەواو وەری ناگرین بەڵام دوێنێ کە جەژن بووە دایکە جەژنانەکەمان ڕاستە تۆزێک لە بیرم چوو دایکەوە چێوەڵی لە بیری خۆت یەبەیتەوە ئەویش و زاواکەش. یانی بە هەردووکیان دایکە جەژنانەکەمان یانی بۆ خۆی جەژنانەکە گەورە لێ نەسێنێ. بڕوا بکە من ماڵم لە دەربەنی خان بوو حاجی ئەحمەدێک خوا عەفوی کا هەموو جەژنێک ئەها یا لە دەرگاکەی مامۆستا مریەم وەرە جەژنانەکەو بەمێ یەک دیناری ئاسنیە یامێ بڕوا بکە بەقەر هەموو دنیا پێم خۆش بوو ڕاستە. هەر لە بیرم ناچێتەوە ئەیا لە دەرگاکەی تمیش ئاوا دەستم ئاوا لێ کرد ئەو دینارە ئاسنە زۆر لام گرنگ بوو بڕوا بکە جەژنانە زۆر زۆر خۆشە ڕاستە. ئەمە جەژنانە یاریەکە کاتێک کە ئەچێتە دەرەوە لەگەڵ مناڵان یاریەکا یا بۆ ماڵی باپیر و داپیرە لەگەڵ مناڵەکانی ئەوانە هی بوکەکانی ترا یاریەکا یا ئەیبەی بۆ شاری یاری ئێمە کاتی خۆی ئێمە چەرخ و فەرەق هەبوو ئەچوین ئەبوا کارەبایی نەبوو ئەبوایە خۆمان چەرخ و فەرەقەکەمان بێناوی ببردایە لە قەزا و ناحیەکان ئەسپ و عەربانەش هەبوو ئەوەی پێشوی ئەسپ و عەربانەکەی دەست بکەوتایە ئیتر وای زانی فڕیوە ئەی وەکو چۆن خۆم خۆمان ئەڵێن ڵێن VIP ئەوە زۆر زۆر مویم بوو لە پێشەوە بوو جا جارێک هەر ئاوا سەرکەوتبووین مناڵان ڕۆشتین بۆ شوێنێک شوێنەکە دوور بوو جا ئەم کابرای ساحێب ئەسپ و عەربانەش هەتا هێزی بێ لە ئەسپەکەی لێ خوڕێ ئیتر خەیاڵیان نەوە هەو مناڵ ئەکەوێتە خوارێ پارەی خۆی وەرگرتبوو ڕاستە منیش یەکێک بەرامبەرم بوو نەچوو لە ناو عەربانەکە دانیشێ خۆی خستبووە سەر لاوانەی ئینەکە ها بەڵێ بەڵێ کەوتە خوارۆ پانتۆڵەکەیم گرت نیوەی لە پانتۆڵەکەی دڕهات بە دەستمەوە قەت لە بیرم ناچێ زۆر مناڵ بوو کەوتە خوارەوە ئەنجا کابرا وەساو هەڵی گرتەوە بەڵام من نیوەیە لە پانتۆڵەکەیم هێنابوویە خوارەوە دوجار زەرەری دڕاندبوو کرد مناڵەکە ئەرە واللە ئەمە ئەمە بڵێن با زۆر درێژەی نەیەمێ ئەمە لە یاریەکە خواردنەکە ئەم خواردنەی خواردنی بەیانی بەیانی. ئا زۆر تایبەتە یانی ئێمە ئێمە دوێنێ میوانێکی ئەجنەبیمان هەبوو هەر زمانەکەشی ئەمریکی بوو وتم ئەوە بۆیە شتی زیام نەکردووە ئەمانەیە شلەی قەیسی و فاسۆلیا و برنج و مریشک و ئەوانە ئێمە بەس لە جەژنە ئەمە ئیتر ئەمەنەی پێ خۆش بوو زۆر پێی خۆ جارێ شلەی قەیسیەکەی زۆر زۆر پێ عەجیب بوو ئینجا چۆن ئێوە ئەم ئیتر کچەکەم بۆی باس کردبوو کە ئێمە ئەڕۆینەوە لە جەژنانە هەموومان ئەڕۆینەوە بۆ ماڵی باوک ئاوا جا من ئەمەوێ یەک شت بڵێم ئا لێرە داوا لە خەسوەکان لە دایکەکان کاتێک کە کوڕەکانیان ئەڕۆنەوە لە ماڵی خەزوریان جەژنەکەنەوە هیچ نەڵێن یانی ئێمە چۆن پێمان خۆشە کچەکانی خۆمان بێنەوە هەروەها ماڵە خەزوری کوڕەکەشم حەزەکە کچەکەی بێتەوە نەیکا بە بۆڵە بۆڵ بردی ڕۆژ چوو بۆ ماڵی خەزوری لەوێ جەژنەکەی کرد من داوایان لێکەم لێرەوە ئەمە نەکەن بە کێشە. تۆ بڵێ ئەوە مابێ ئێستا؟ ئەروەڵا ماوە ئەروەڵا ماوە بۆڵە بۆڵەکەن چویە لە ماڵ ئێ ئەم مناڵانەیان حەزەکەن بچن بۆ ماڵی خاڵ و خاڵیان و جەژنانە وەربگرن وەنیە ئەیکەن بە بۆڵە بۆڵ ئەم بۆڵە بۆڵە نەمێنێ قەیچێکە ئەو ئەڕواتەوە لەوێ جەژنەکە یا زۆر جار جەژنەکە بڵێن بە پێی ئەولەویەت دانێن لەگەڵ لەگەڵ یەکتری ڕێک بکەون بڕواکەی دوێنێ. ئەتوانی جەژنی ڕەمەزان لەگەڵ یەکێکیان و قوربانی لەگەڵ یەکێکیان. جارێک لەگەڵ ئەمیان جا بە پێی ئەولەویاتیش ئێستا لەوانەیە دایک و باوکەکە نەخۆش بێ قەیچێکە گەر هینی کوڕەکەیە با لە پێشا بچن بۆ لای ئەم نەخۆشە وەنیە یا یا ماڵی باوکی کوڕەکە قەرەباڵخە هەر بۆی بووکەکە یارمەتیەکی با قەیچێکە با ئەمە بەڵام ئەگەر متەفق بن لەگەڵ یەکا لەگەڵ یەکا دانیشن با ئەم جەژنە لە ماڵی باوکی من بێ ئەو جەژنە لە ماڵی باوکی تۆ بێ بڕواکەی دوێنێ شەڕ کام عیبادەتە جوانەیان کردووە ئەم ڕۆژوەیان گرتووە بە ڕێک و پێکی کەچی لەگەڵ ئەوەشا دوێنێ شەڕ دروست بووە لەسەر ئا ئەوە ئەو توێتی ئەچین ماڵی باوکی منەوە تی ئەچیت بۆ جا ماڵی. لەوەش خراپتر مامۆستا مریەم ئەوەیە کە کچەکە بڕواتەوە بۆ ماڵی باوکی و کوڕەکەش بڕواتەوە ماڵی باوکی ئەوە ئەو لێک داببڕێن ها زۆر نە زۆر ئەوە دیارە نەگەیشتوونەتە هەر نەتیجە. مناڵەکان بەوە خەفەتی دنیا ئەخۆن ڕاستە. ئەبێ بە خەفەت بۆ مناڵەکان یانی پێیان ناخۆشە کە دایک و باوکیان ئاوا ناکۆکن تۆ ئەم عیبادەتە جوانە کردووە ڕۆژوی ڕەمەزانت گرتووە بە خۆشی هێناوتە بڕواکەی ئامارەکان بڵاویان کردەوە وتی لە ڕەمەزانا کوشتن نەبووە ڕاست. یانی کەواتە ها ئەم ڕەمەزانە ئەونە ها کەس کەسایەتی هاوسەنگ هێور دروست بووە کوشتن نەبووە باشە تۆ بە ئەم هێمنی و بەختەوەریە ئەم ئەم هەموو ئێوارەی ئەم هەموو جەژنە بچوکانە کردووە بۆ لەم جەژنە گەورە ئەیکەی بە بە شەڕ ئەخیرەن ئەم پیاو ژنە کە کاتێک کە تەلەفونیان بۆ کردوم ئەخیرەن ئەڵێ چی پیاوەکە سوێنی خواردوە دە بۆ ماڵی کەسیان ناڕۆین. ڕاست بەداخەوە مامۆستا با بێینە سەر تەوەرەکە. تخوا با هەر ئەم یەو خواردنە تەواو کەم. مامۆستایەک ئەڵێ. کاتێک کە شەو بەڕوویان برژان وتی بەڕوویەکم خستە دەما ئەڵێ بەڕوو لەناو دەمتا تەقیوە وتی تەقیوە دەمم هەموو برینار بۆی بەیانی ئەگریام نەمەتوانی لەم چێشتەی جەژن بخۆم ئەگریام بە دیاریەوە ئیتر دەم هەمووی بوو بوو بە بەڵاغ ئەڵێ هەتا هەتایە جا ئێستا کوڕی ژنی ناو کچی شووی کردووە ئێستاش ئەڵێ لە بیرم ناچێتەوە کە ئەو جەژنە کە نەمتوانی نانی جەژن بخۆم بەڵێ عەفوت خوا. ناو یادگاریانەش خۆش بوو. مامۆستا جەژن چ ڕۆڵێکی هەیە لە پەروەردەکردنی مناڵا؟ دەستت خۆش بێ. بڕوا بکە چۆن ڕەمەزان قوتابخانەیەک بوو بۆ ئەوەی کە ئێمە لێوەی فێر بین، ڕاهێنانێک بوو، بەڕاستی ئێمە ڕاهێنانمان کرد، خۆی 21 تا 22 ڕۆژ ڕاهێنانیشە ئێمە ئەوە چووە 29 ڕۆژیش. هەروەها جەژنیش چەند دەرسی زۆر زۆر گەورەی تیایە بۆ مناڵ ئەگەر ئێمە بە وردی ئێمە مانە بێ دایمە پەروەردەکان وەکو هەل وەرگرین ئەگینا مناڵ نابێ دانیشێنیت و ئامۆژگاری کەی هەر وەکو هەل ئەم شتانە بقۆزینەوە کاتێک کە لە یەکەم جارا مناڵەکە ئەبەی بۆ مزگەوت بەیانی زوو ئەیبەی بۆ مزگەوت ئەبینێ ئەم ئاهەنگە بە کۆمەڵە ئەم ئاهەنگە ئاینیە، ئەم خەڵکە بە کۆمەڵ ئەچێتە ئەوێ خۆشی ئەگێڕن، بڵێین سپاسی خوا ئەکەن، تەکبیر ئەکەن، ئەمانە هەمووی پرسیاری لا وروژێنی. ئەمە بۆچی؟ ئەنجا پێغەمبەر صلی اللە علیە وسلم بەیانی زوو کە خۆی گۆڕیوە جوانترین جوانترین جل و چاکترین و باشترین جلەکانی لەبەر کردووە. بەیانی زوو چووە بۆ مزگەوت کە گەڕاویشە تۆ بە ئەو کۆڵانانە گەڕاوەتەوە کە ئەو بۆ ئێستا سونەتە بە کۆڵ بە ئەو کۆڵانانە گەڕیتەوە کە پیا ڕۆشتوی ڕاستە. هەر بە باوکەکە ئەمە ئەکا لێرە پرسیاری لا دروستە بێ و خۆ کۆڵانەکەی خۆمانە بۆ بەویا بگەڕێینەوە ئا لێرە باسێکی پێغەمبەر صلی اللە علیە وسلم خۆشەویستی پێغەمبەر صلی اللە علیە وسلم بیخەیتە دڵی ئەم مناڵەوە ئەم بۆنە بە کۆمەڵە بۆچی ئەم هەموو خەڵکە هاتبوو بۆ ئاوا لێرە بۆ ڕۆژانی کە وانەبوو بۆ کەس نەمابوو لە ماڵا هەمووی هاتبوو جا زۆر پێویستە باوک و دایکەکان مناڵەکان بەرن بۆ مزگەوت ئێستا الحمدللە ڕێگەش دراوە کە ژنان بچن بۆ مزگەوت و مناڵەکان بەرن لە گەڵ خۆیانە ئەمە بڵێم ئەمە بۆنەی یەکەم ڕۆژ جەژن بۆنەیەکە بۆ هاوکاری و یارمەتیدانی هەژاران تەکافل و تەضامنی بڵێین ئابووری ئەمە کاتێک کە مناڵێک ئافەرین بەو دایکانە کە پێش ڕەمەزان دەخیلەیەک دانێن بۆ مناڵەکانیان جا مناڵێک وتی مامۆستا من دازارم کۆکردبووە لە ڕەمەزانە دایکم یای بە کراسێک تیشێرتێک بۆ مناڵێک و خۆشی پانتۆڵێکی بۆ کرد وتی من هەر دازارەکەرە و تیشێرتەی کرد دایکشم پانتۆڵێکی بۆ کرد ها دایکیشی هاوکاریەکا بەیەکەوە زۆر گرنگە ئەمە قەت ئەی بەخوا مامۆستا زۆر زۆر لام جوان بوو زۆر لام خۆشەویست بوو کە ئەو دازارەی یا بە شتێک بۆ مناڵی هەژارێک ئەمە پەروەردەیەکە تۆ توانی ئا لێرە بیهێنی ڕای بێنی لەسەر ئەمەی کە چۆن یارمەتی بە بەخشین هەر بێجگەوە شتە شتەکانی تر بۆ بەخشین بەخشین پەروەردەیەکە مناڵ ینی زۆر زۆر گرنگە ئێمە فێریان کەین ینی هەتا جارێک من زۆر جار ئەمەشم باس کردووە یەکێ لەم وڵاتە عەرەبیانە باوک و دایکی مناڵەکە دەخیلەیان پێ داناوە ئەمە تاوەکو ئەبی بە هەرزەکار بەشی مزگەوتێک بکە مزگەوتێکی کردووە لەم کوردستانە بڕواکەی پێرار هاتووە ئەم مناڵە ئەم مناڵە گەورە بوو و سەری سپی بووە هاتووە مزگەوتەکەی بینیوە نۆژەنی کردۆتەوە ئەوەنە پێی خۆش بووە کە ئەم مزگەوتە کراوە بە دەستی ئەم و لە بە پارەی دەخیلەکەی. جەژن بۆنەیەکە بۆ سڕینەوەی هەڵە و پەڵەی ناکۆکی نێوان خزمان و دراوسێکان و هاوپیشەکان کە ئەمانە دایمە چکە بەریەکەوتنمان هەیە چ خزمان بێ چ دراوسێکان بێ چ هاوپیشەکان کە لە شوێنێکا کارەکەین چکە بەریەککەوتن هەیە دایمە ناکۆکی دروستە بێ یا بڵێین قسە نەکردن دروستە بێ من ئا ئەمە ئەمە زۆر گرنگە بۆ مناڵ بڕوا بکە ئەو مناڵانەم دواندووی پۆلی یەکی بنەڕەتی هەڵساوە ئەڵێ مامۆستا جا زمانی نەوعێک بوو وتی دایکم قسەی نییە لەگەڵ خاڵم وتومە چەند جار پێم وتوە دایکە تخوا لەگەڵ خاڵم ئاش بەرەوە با من چم بۆ ماڵیان وتم بۆ ماڵیان نزیکە وتی مامۆستا ماڵیان دراوسێمانە یانی یەک جار ئەجری دراوسێتی جارێکیش لە هەمووی گرنگتر کەسایەتیەکە ئەی و ئاش نابێتەوە لەگەڵیا کە من بچم بۆ ماڵیان و مناڵیان هەیە ناشێڵێ من بچم بۆ ماڵیان یەکێکی کەوتی من باوکم قسە لەگەڵ مامما ناکا. چەند جار باوشم پیا کردوە جا ئەوتی گوپەکانی دایکم چەند جار ماچ کردوە تر منیش ئامۆژگاریم کردن ئەم جەژنە بە ئەدەبەوە بڵێ خۆ ئێمە من ئامۆژگاری تۆ ناکەم دایکە گیان لەبەر خاتری من فێرم کردن کە چۆن بکەن وتی نا مامۆستا هەوڵی خۆم ئەدەم یانی مناڵی تۆ سەیری کە چ کاریگەریەکی لەسەر ئەم مناڵە بچوکە حەوت ساڵە هەیە وتی لەگەڵ مامم قسە ناکا یەکێکیان وتی باوکم لەگەڵ پورم قسە ناکا یانی خوشکی باوکەکە. بەڵێ بەڵێ. وتم نازانین لەسەر چی وتی ئەزانم لەسەر ئەرز و ئا ئەو شتانەیە ئیتر ئەها بگرە میراتی و ئەو شتانە بێ داوای کردووە و براکە پێی ناخۆشە یا لەگەڵ دراوسێیەک تا شتێک ڕووی داوە تۆ بەس ئەچیتە ماڵەکەی جا وتم بەم کچەی کە خاڵی قسەیان لەگەڵا ناکە یا ئەمان قسە لەگەڵ خاڵیان ناکەن وتم بەس دایک و بەرە بەر دەرگاکە وت بە دەنگی بەس بڵێ جەژنتان پیرۆز بێ ئیتر هیچ نامێنێ بڕوا بکە کلیلە ئەمە هەر لەگەڵ ئەم وشەیە وت دڵەکان ئەکرێتەوە نازانم ئەگەر تاقی کردبێتەوە هەر لەگەڵ کەسەکە یەتە بەردەم ئەڵێ جەژنت پیرۆز بێ تە هیچ لە دڵتا نامێنێ سبحان اللە ئەو خوای بێگومان. گەورە ئەم کلیلەی وا داناوە یا لەگەڵ هاوپیشەکانە تۆ لە شوێنێکا ئیتر چکە بەریەککەوتن هەیە یا قسە ئەو قسەیەکە لە بڵێ من ئیدارەیە دانیشی ئەو قسەیەکە ئەو قسەیەکە لەوانەیە تۆ هیچ ئاگا نەبێ لا ئیرادی ئاگات نەبێ لەم قسەیە کە کردوتە ئەو لەوێوە بیباتە سەر خۆی. کەسایەتی حەساسمان هەیە ئەخە من ڕاستە. زۆر جار کەسایەتیەکان ئەڵێم و کەسایەتی حەساس هەر قسەیەک کرد یەکسەر ئەڵێ بە من ئەڵێ. ڕاستە ئەوە مەبەستی منە. ئا مەبەستی منە بە من ئەڵێ. ئەم کەسایەتی حەساسە جا بۆیە زۆر زەڕوورە ئێمە کەسایەتیەکان بزانین بۆ ئەوەی کا لە شوێنێکا دانیشی ڕەچاوی ئەو کەسایەتیانە بکەی ئاگا لە قسەکانت بێ ڕاستە. نەوەکا یەکێک بیباتەوە سەر خۆی. ئەم لەم هاوپیشە کە یەکێ قسە ناکا بەس جەژنەکە فرسەتی لێ بێنی بڵێی جەژنت پیرۆز بێ ئیتر هیچ شتێک نامێنێ. هەروەها هۆیەکە بۆ ئاشتی کۆمەڵایەتی کە ئەمانەمان باس کرد. یانی مەعقولە لە ڕۆژی جەژنا تۆ شەڕێک دروست کەی. ئێمە ئەمە ئەمە ئاشتییە، ئەمە جەژن بۆ ڕاستە. ئاشتییە، بۆ ئاشتبوونەوەیە. یا بڵێین دایکەکان یا یەکێک ئافرەتێک داوای برازاکەی کردووە بۆ بۆ کوڕەکەی یا داوای ئامۆزاکەی کردووە بۆ کوڕەکەی نەیاوەتی ئیتر ئەمە قسەی لەگەڵا ناکە باشە ئەگەر تۆ بیری لێکەی تۆ ئەم کچە خۆی بەخێوی کردووە خۆی مەسرەفی کردووە خۆی بەدەمیەوە بووە تۆ بەس بەم داواکردنە کە نەیاوە ئێوە حڕی خۆیەتی تۆ ئەبێت هەبووە سێ ساڵ قسەیان بە یەکەوە نەکردووە سێ ساڵ لەسەر ئەوەی کە کچەکەی ئەمە نەیاوە کاریگەری خراپی لەسەر مناڵەکان لەسەر بەجێهێڵێ. لەسەر مناڵەکان مناڵەکان من ئەڵێم ئەم مناڵانە خەفەتیانە خوارد کە ئەمانەیان بۆ بۆ ئەگێڕامەوە بڕواکەی مناڵ یانی بە زۆری شتەکان ئەونە هەستیان بە قوتە ئەیوت با لە مەوزوعەکەش دەرەچمەوە یەکێکیان وتی گوێم لێ بووە کە باوکم وتوێتی نیمانە بۆ جلی جەژن نیمانە جلی جەژنی بۆ بکەم وتی گوێم لێ بوو وتی منیش چووم بە باوکم وتم باوکە جلی گرانبەهام بۆ مەکە هەر جلێک بێت قەیناکە پێ ڕازیم یەکی تریان وتی من وتومە خۆم پانتۆڵێکی زۆر چاکم هەیە بەڵام ئەگەر هەر کراسێکم بۆ بکەن ئیتر تەواو بەسێتی تو سێ مناڵت چەند بەهەستە یەکی کەم دوان وتی من جلی جەژنم نەکردووە نا وتم دە بەیانی باوکە یا دایک و بابێت قسەی لەگەڵاکەم زام ئیشی چییە کە هات وتی وەڵا باوکی نەخۆشی خەسخانەی هیوایە بەڵام خێریشمان پێ ناشێ ئێم با جارێ ئەونە نەفسی بەرز بوو بەعزە جارێ قەرزەکەین ئەگینا هەموو جار قەرز ناکەین بە هیچ شێوەیە خێرمان پێ ناشێ هەوڵیشمان داوە ئەوە دوو سبەی جەژنە هەوڵمان داوە کە جلی بۆ بکەین تۆ سێ ئەو نەفسە بەرزە باوکشی وتی باوکی سابوون ئەفرۆشێ لەسەر ئەربانە یانی ئەڵێ مناڵەکان ئەونە بەهەستن ئەونە هەستیان بە قوتە ئاگایان لەم شتانەیە هەموو شتێک کاریگەری هەیە لەسەریان بەڕاستی یانی ئێمە ئەگەر لایەنی پەروەردەیەکە باسکەین لایەنی پەروەردەیەکە ئێمە ئەبێ ئاگە ئێمە پێشەنگین بۆ مناڵەکانمان تۆ هەرچی بکەیت من ئەڵێم دایک و باوک هیچ پەروەردەشیان مەکە بەس خۆت ڕاستگۆ بە بەو شێوەی کە خۆت ئەتەوێ کە خۆت ئەتەوێ مناڵەکە پەروەردە بێ ئەوە بکە مناڵەکە ئیتر دەرسی لێوە وەرەگرێ ڕاستە. سەیری تۆ ئەکا چونکە ڕەنگدانەوەی هەیە لەسەر ئەو هەر جاران ئاوێنەمانە گرت لە شوێنێک و شەوقەکەی ئەدایە بڕوا بکە ڕەنگدانەوەی ئاوێنەی ئێمەیە ڕاستە مامۆستا ئێمە. بابەتێکی تر کە گرنگە باسی کەین ئەویش یادەوەرییە تۆمارکردنی یادەوەرییە لەوانەیە من و تۆ ئێستا کە تەمەنێکمان بەڕێ کردبێ و لە مناڵێتی نەمابێتین و لە تەنانەت نەوجەوانیش نەمابێتین جیاواز بێت لە مناڵێک، ئایا جەژن چ یادەوەرییەکی مێژوویی لای مناڵ تۆمارەکات و لەگەڵی گەورە ئەبێ ئەم ئەم یادەوەرییە؟ خۆی بە تاکید کاتێک کە لە مناڵیا چی لێ بەسەر هاتووە هەر ئەوەش ئەگوازیتەوە بۆ. بۆ مناڵەکانی خۆت هەر ئەو مناڵە گەورە ئەبێ و ئەیگوازێتەوە بۆ مناڵەکانی خۆی. یانی چاک بێ چاک و خراپ بێ خراپ. چاک بێ یا خراپ بێ. مناڵێک باسی ئەوەیە کرد ئەیوت هەموو جەژنێ دایکم ئەیبردم بۆ سەر قەبران. جارێ دایکی باس دایکێک باسی کردی پێش ئەوە کە بچین بۆ سەر قەبران وتی وتوێتی بمبە بۆ دوکانێک نام چی بکڕم وتی چوین بۆ سەر قەبران و هاتینەوە وتمەوە دوکانەکەی با بچین شتەکە بکڕین وتی تر بێت بێدەنگ بێدەنگ سەیری کردم و قسەشی نەمابوو وتی ناچین ینی سەیرکە ئەم مناڵە سامت بووە بردوێتی بۆ سەر قەبری کێ هی باوکی تۆ ئەها چەند ترسناکە باشە خۆت ئەڕۆی ئەم ناڵە بۆ ئەبەی ئەڵێ قەت بیرم ناچێ کە دایکم هەموو جار دەسێ دەسێ گرتم و بردم بۆ سەر قەبران مە تووشی ترۆمایەکە ینی قەت لە بیری ناچێتەوە ئەڵێ هەموو جار کە چوین بۆ سەر قەبران یعنی ئەم ناڵە بیری لەوە کردو تۆ ئێستا جەستەی باوکی لەناو ئەم خۆڵایە تۆ چی لای ئەو مناڵ مناڵێکی ناسک تۆ ئەمەی لا دروستەکەی هەتا هەتایە بیری ناچێتەوە ڕاست. یان بڵێن شەڕێکیان کردووە یان بڵێن هەبووە ئەڵێ لە جەژنا لە جیاتی ئەوەی کە دڵم خۆشکەن لێدانیان کردووم لێدانی کردووم وتمە بۆ پارەی ئەونەتان یا بە برا گەورەکەم ئەونەتان یا بە من هانی سەیری کە ئەم لێدانەی قەت بیر ناچێتەوە ئەم شتە ناخۆشانە بە خۆش و ناخۆشەکانی بیری ناچێتەوە. کابێت لە جەژنا هەوڵ نەین هیچ یادگاریەکی ناخۆش بەسەر مناڵەکانمانا بێ بۆی تۆماری نەکەن لە زهنیانا. هەر من ئەڵێم کاتێکیش کە گەورە بوون خۆیان عەینەن شت تیانا دروست ئەبێتەوە یانی بە سلبی بەسەریانا ئەشکێتەوە بڵێین بە نەرێنی بەڵام کاتێک کە هەموو جەژن ئەرێنی بوو بڕواکەی یانی ئەم مناڵە بە تەواوەتی دڵی خۆشەبێ ئەنجا ئەم دڵ خۆش بوونە واکا کە هەمیشە هێور بێ هەمیشە لەسەر خۆ بێ. ڕاست ئەمانەی باسمان کردن چ شتە خۆشەکان یادگاریە خۆشەکان ڕووداوە خۆشەکان لە جەژنا چ ناخۆشەکان وەکو خۆت کۆمەڵەکەت باس کرد ئەمانە چ پەیوەندیکی بە لایەنی دەروونی مناڵەکەوە هەیە هەم لە ڕۆژی جەژنا هەم بۆ دواتر و بۆ کاتی گەورە بوونی؟ لایەنی دەروونی زۆر گرنگە بۆ مناڵ بەخوا ئێمە ئەتوانین هەر لەسەر هەر لەسەر لایەنە دەروونیەکە پەروەردەیەکی جوانیان بکەین چونکە کاتێک کە ڕۆژ لە ڕۆژی جەژنا دڵی خۆشە ئەها ئەدرینالین زیاتر جەستە فڕێدا زیاتر ئەڕژێ ئەم ئەدرینالینە کە ڕژا دڵی زۆر زۆر خۆشە دەی ئەو مناڵە سێکەی مناڵێکی هێور و لەسەرخۆ و هاوسەنگ لە ڕەفتار و هەڵسوکەوتە. ئەگەشێتەوە. ئەگەشێتەوە. نە توڕەییەکی تیایە، نە هەڵەشەییەکی تیایە، نە پەنا ئەبا بۆ درۆ. چونکە ها ئێستا هاوسەنگە. ئێ با ئێمە هەوڵ دەین دایمە ڕۆژەکانی تریش بێ با دایمە دڵی خۆش بێ. هەرچەند ئەمە ڕێژەییە ناتوانین ئەوە بکەین، بەڵام ئێمە خۆمان هەوڵی خۆمان بەین لەگەڵ مناڵەکانا چونکە بەڕاستی مناڵ درێژکراوەی تەمەنی ئێمەیە ئێمە کاتێک کە من بڵێم مردووم بەڵام تەمەنەکەی من کەی دایمە لەسەر زەویا هەیە بە مناڵەکانمەوەی کاتێک کە من شتێکی جوانم لە مناڵەکانما ڕواندووە ئەو جوانیە هەتا هەتایە لە مناڵەکانا ئەمێنێتەوە و درێژکراوەی تەمەنی منە. کاتێ پەروەردەیەکی جوانم کردوون یا چەنێ خەڵک دوعای خێریان بۆ ئەکا بۆ ئەو چاکەیی کە ئەیکەن یا لەگەڵ دەوروبەرا بڵێ من کچەکەم هاوسەرگیری کردووە چەند لە ماڵی خەزووریا هەڵسوکەوتی جوانە خەسوو خەزوور چەند دڵیان پێی خۆشە کە ئەم کچە گوڵە هاتۆتە ماڵیان بۆ بە هۆی بەختەوەری ماڵەکەیان ئەم بەختەوەریە لە چیوە ئەگوازێتەوە هەر ئا لەم شتانەوە کە ئێمە توانیومانە پەروەردەیان کەین لە کاتی جەژنا بێ لە کاتی ڕەمەزانا بێ لە کاتەکانی ترا بێ کە هەمیشە دڵخۆشمان کردوون و بە تەنگی دڵیانەوە بووین و لە من ئەڵێم بەخێوکردن گرنگ نییە ئەوەتە مناڵەکە ئەڵێ بە شتێکی کەم ڕازیم بە شتێکی هەرزان بەها بەڵام بە مەرجێ ئێوە ئەها ئەیەوێ دایک و باوکیشی دڵی خۆش بێ باشە ئەونە بە تەنگی دڵی ئێمەوەیە ئێمە بۆ هەن من من کاتێکە مناڵەکەم ئەخەوێ هەر کام هەر کامێکیان خەوتبێتن من ورتەم لێوە نەهاتووە بۆ ئەوەی کە ئەو بخەوێ دەی کاتێ من و باوکیشی خەوتوین ئەویش بە هەموو شێوەیە هینی خۆی ڕاگرتووە بۆ ئەوەی کە هەر کار و پەروەردەیەکی کرداری کاردانەوەی بووە ئەوە. کار و کاردانەوەی هەیە کاتێک کە من ئەچم ئەیەم لە دەرگاکە ئەویش فێرەبێ کە چووە ژووری خوشکەکەی یا براکەی ئەیا لە دەرگاکە ڕاستە. کەواتە ئەمانە هەموو ڕەنگدانەوەی هەیە دەی ئەم کاتێک ئەڵێم جەستە ئەدرینالین فڕئەدا دڵی خۆشەبێ ئەم دڵخۆشیە لەگەڵیا ئەگوازرێتەوە ئەم دڵخۆشیە بە هەتا جا من ئەڵێم تۆ بۆ دڵی ناخۆشکەی باسی سەر قەبرانەکەمان کرد تۆ وای لێ بکەی سامتی کەی دوور نیە ئەو مناڵە نەتقی بوەسێت چونکە بیر لەو مەساتە لەو کارەساتە ئەکاتەوە ئەو کارەساتانەی کە بەسەریایەت یا ئەو شتان زۆر شت هەیە یانی دایک و باوک بە هەڵە ئەیکەن جا من بابەتێکم هەیە لەسەر پەر هەڵەکانی دایک و باوک لە پەروەردەی مناڵە ئێمە زۆر جار هەڵەکەین بەڵام وازانین چاکمان کردووە وازانین بەوە پەروەردە ئەبێ بەڵام هەڵەی گەورەمان کردووە نەمانزانیوە من ئێسە زۆری شتەکان وەکو ئەزموونێکی خۆم مناڵەکان باسێکن ئەڵێ دایکە لە مناڵیە تۆ ئەوە پێ وتوین ئێسە لێی پەشیمانم پەشیمانم کە ئەوەم کردووە ئەو مناڵە لە بیری ناچێتەوە ئەو بەڵام بڕوا بکە شتە خۆشەکانی لە بیرە چێتەوە زۆر جار شتە ناخۆشەکانی بیرە مێنێتەوە هەر ئەیڵێتەوە یاتەوە بە ناو چاو. خۆی مامۆستا مریەم گرنگی جەژن و بۆنەکان بەتایبەت جەژنی ڕەمەزان و قوربان لەوەیە یانی ئەمانی جەنابت باسیەکەی حەقە دایک و باوک چۆن ئەڵێی ساڵ دوانزەی مانگ ئاوا بێ لەگەڵ مناڵا بەس لە جەژن و بۆنەکانا ئەگەر تۆ یەکێک لەم بابەتانە چ بەلایەنی خۆشی چ بەلایەنی ناخۆشی خاڵێک زیاتر تۆمارکەی لەگەڵی ئەو لە جەژن و بۆنەکانە زیاتر لە زیهنیا ئەمێنێتەوە ئەوە موشکیلەکەیە وانیە؟ بەڵێ کاتێک کە لە یەکەم جارەکە باوکەکە ئەچێ بۆ مزگەوت و یەتەوە یا مناڵەکە بەدەسوێتی یا مناڵەکە بەرەو ڕووی باوکەکە ڕاکا بەڵام پێش هەموو شتێ باوکەکە سەری دایکەکە ماچەکە ئا لێرە دەرسی لێ وەرەگرێ ئەزانێ کە ئەمە ئەم دایک و باوکە ئەگەر لەوە پێشیش ناخۆشیەکیان هەبێ ئەوە سەری دایکەکەی ماچ کرد. لەوانەیە پیاو هەبێ کە لە مزگەوت دەگەڕێتەوە لەوانەیە پێی عەیبە یا لەوانەیە بڵێ من خراپە لەبەر چاوی مناڵەکانم من خێزانم ماچ کەم یا سەری ماچ کەم یا تەوقەی لەگەڵ بکەم یا جەژنە پیرۆزەی لەگەڵ بکەم. خۆی بە عەکسەوە ئەمانە هەمووی بەخوا مناڵ زۆر پێی خۆشە زۆر پێی خۆشە کە دایک و باوکی بینێ تەبان بڕوا ئەکەی مناڵ دانیشتووە لە مەکتەب ئا ئاوا بۆ بە ژێر باری خەفەتی گەورەوە لێم پرسیوە دوایە بردوومەتە پەناوە بزانم بۆچی وتی دایکم و باوکم شەڕیان کردووە ترسم تا ئەڕۆمەوە دایکم ڕۆشتبێ چونکە دایکم وتی ئەڕۆم یانی سەیری کە کاتێک کە من ئەڵێم ئەم باوکە کە ئەگەڕێتەوە ئێستا لە هین تونس سێم کلتورە جوانە وەڵی کە بینیم و خوێنمەوە زۆر موعجەب بووم پێوەی خۆ ئێمە ئێمەی دایکان چەند ئیشەکەین بۆ خوا ئەیکەین هەر ئەڵێن خوا گیان پاداشمان بداتەوە ئەنجا هەتا کاتی بەربانگ تۆ یەکێک یەتە بەر دەرگاکە خێرا پەلامارەیە ئەیکەی بە فەرتە نە کاتی بەربانگ بۆی بەس بێ بەربانگەکە لای تۆ بکاتەوە کە بەربانگی لای تۆ کردەوە خێر و ئەجری ڕۆژۆکەی ئەو بۆ تۆش ئەنووسێ کە تۆ ئەم سفرەیە حازر کردووە جا چ جای ئەوەی بۆ ماڵی خۆ بیکەی کە ئێمە ئەڵێین ئەمانە هەمووی بۆ خوا ئەیکەین ئێمە چاوەڕوانی ئەوە نین ئێمەی دایکان پاداشت لای خوای گەورە ئا کەچی تونس چی ئەکەن لە ڕۆژی جەژنا جوانترین خەڵات بۆ ئافرەتەکانیان ئەکەن تو زۆر جار لیرەیە شتی باشە بۆچی ئەڵێ تۆ لەم ڕەمەزانە عەزێتت کێشاوە هەمووی ئێوارەیە سفرەکە حازر کردو خۆزگە ئەم شتانە ببوایە بە کلتوریش لای ئێمە بەڵام نەک یانی من ناڵێم ئەو شتانەی کە ئەوانەی کەن بەڵام هەر بە قسەیەکیش بڕوا بکە زۆر جار قسەیەک کاریگەری زۆر گەورەی هەیە لە لایەنی مادیات چونکە ئەوە ڕۆح ڕۆح پێی خۆشە. ڕاستە مامۆستا مەریەم ببورە تەقریبەن دوو سێ دەقە کاتێکمان ماوە پرسیارێکیشمان ماوە گرنگە چونکە جەنابت لەم بابەتانەیە بە وردی بەڕاستی نوقتە خەیتە سەر پیتەکان با ئەو پرسیارەش بکەین و بۆی وەڵامەکەی وەرگین دڵنیام بۆ بینەرانی زەرورە جەژن چی فێری مناڵەکە بە کۆی گشتی؟ کاتێک کە جەژن ئەبینێ زۆر شتی لا وروژێ زۆر شتی پرسیاری لا ئەبێ کە پرسی جوابی پرسیارەکانی دەسەکەوێ زۆر زۆر پێی خۆشە یەکێک لەو شتانە ئەو تەباییە کە ئەبینێ خەڵکی هەوڵی ئاشتەواییەدا خەڵکی هەوڵی ئەوەدا کە شەڕ و ناکۆکی و ناخۆشی نەمێنێ ئەجا گرنگی پەیوەندی سیلەی ڕەحم بڵێین پەیوەندی خزمایەتی ئەمە زۆر زۆر لای خۆشە کابینی ئەمان ئەچن بۆ سەردانی ئەوان و ئەوان ژیان بۆ سەردانی ئەمان. جا ئەم سیلەی ڕەحمە جار جار سیلەی لەحمیشی تێ ئەرە ئەکەوێت وەڵا ئەرە سەردانیەکانت خۆ نا؟ هەردووکیانە کاتێک کە ئەڕۆی. ئەچی تۆ نانت خواردووە چی بۆ ماڵی باوکت یا ماڵی خەسووت دایکت یا خەسووت ئیلحاح ئەکا بەخوا خواردنمان زۆر شتەکەی ماوە من نیوەڕۆش جیاوازە دەبێ لێرە بن و شتەکەی من جیاوازە شتەکەی وەرە من ڕۆڵە جیاوازە ئا. جارێ تۆ ئەتوێ بڕۆی چی بۆ ماڵە مناڵەکان نا با لای باپیرە بین یا لای نەنکمان بین. ها جا ئەم بردنەوە بۆ ماڵی داپیرە و باپیرەم لای مناڵ زۆر زۆر پێی خۆشە بڕوا بکە من کاتێک کە کوڕەکەم یا بڵێم کچەکانم دا ڕۆڵی گیان من شتەکەی من جیاوازە وەرە تۆ تۆ وەرە تامی بکە لێی پەشیمان نابیتەوە ئەتوو وەرە یەک سفرەی بچکۆلانە بۆ داخم هەر پێی خۆشە پێی خۆشە شتێک شتێک بخوا بە تاکید ئەمە لەحمەکەشە بەڵام ئەم سیلەی ڕەحمە ئەم پەیوەندی خزمایەتیە بڵێین. ئەم بەختەوەریە ئەم بڵێین هاتوچۆیە، ئەم ڕق لە دڵا نەبوونە، ئەم لێبوردەییە، کاتێک کە ئەبینێ لێبوردەیە، ئەمە دەرسێکی زۆر گەورەیە بۆ مناڵ، ئەمانە لێی لێوەی فێرەبێ کە ئەمیش لێبوردە بێ. دوو سێ مناڵ باسی ئەوەیان ئەکرد، وەڵا مامۆستا دوێنێ ناڵێم دوان سیانێک هاتن هەر بەو بارانەش ئێمە بەعس ها ئەوان ئەڵێن بەعس یانی قسەم نییە لەگەڵیا وتی مامۆستا بەعس بووم لەگەڵ ڕەفیقکەما ئێستا چوین لەگەڵ ئەم ڕەفیقەما چوین بۆ ماڵی ئەوان بەیەکەوە ئاش بووینەوە ئەنجا دایکیشی دایکیشی پێی وتوم وتوێتی ئەوە بۆچی ئەوە ئاش بوونەوە لەسەر چی قسەتان نەبوو وتومە ئێمە ئاش بووینەوە تەواوی تر با باسی کۆنەکە نەکەین یانی ئەوە زۆر زۆر مویمە زۆر گرنگە لای لای مناڵ کە ئەبینێ یان تەبایی ماڵەکە کاتێک کە دایک و باوکی ئەبینێ بە یەکەوە تەبان ئەمانە شت زۆر فێری مناڵەکە ئەمیش هەوڵەدا کە بەڵا بەڵام مناڵێک لە ناو شەڕا گەورە بێ لە ناو ماڵەکە کە دایمە شەڕە ئەم مناڵە هەمیشە هەمیشە ترۆمای هەیە هەمیشە دڵی تەنگە هەمیشە شەڕانیە شەڕەنگێزە خۆشی بۆ ئەچێتە دەرەوە ئەمە کە ئەبینێ کاردانەوەی هەیە لەسەر ئەمیش لەسەر دڵی ئەم لەگەڵ مناڵەکانی کە چکە یا لە ماڵەوە ئەونە قەید و بەندیان کردووە بە هۆی ئەوەی کە خۆیان ناڕەحەتن زۆر جار دایک و باوکەکە بێ بە شەڕیان دایکەکە ئەچێ لە مناڵەکەدا ئەم مناڵە داماوە باجەکەیەدا کە لە مناڵەکەیدا کەپتی کردووە لە ماڵەوە ناجوڵێتەوە بۆ بۆ ئەوان دڵیان تەنگە یەک لە مەکتەب بڕواکەی کەس نایگرێت مناڵێکە منا ئەویان چووبوویە دەرۆ هاتۆ من نەمزانی هەر یانی ئاگاشم لێ نەبوو ئاوای کرد و یەکسەر ئەوەکەی خست بە عەرزا ئێرە یای بە تەختەکە باش بوو بەر چاوی نەکەو دەی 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 دراسەی ئەم ناڵەم کردووە ئەم ناڵە لە ماڵەوە زۆر زۆری لەکەن ینی بڵێن ئەو نە کەپتیان کردو بۆ ئەوی دانیشێ تمەز دایک و باوکەکە بە یەکەوە تەبانین هەر کامێکیان کە ناخۆشیانە بێ مناڵەکەش تەبان پێی ناخۆشە کە لە ماڵەوە کەپت کراوە لێرە ڕقەکەی دایک و باوکەکەی بە ئەمانە ڕێژێ ینی دوو جار دوو جار مناڵی خستووە هەتا هێناومە بۆ لای توێژەری کۆمەڵایەتێکە کە قسەی بۆ بکات بزانێ ئەمە بۆچی ئەمە بۆ وایە بە هەردووکمانە بتوانین چارەسەری کەین. دەستت خۆش بێ ئێمە تەوەرەکە تەواو وەزانم قسەی تریشت ماوە چونکە خۆت لە بوارەکەیت و مامۆستاشی لەگەڵ مناڵە هەڵسوکەوتەکەی ئەزانم دنیایەک قسەت هەیە بۆتن بەڵام ئیتر لەم نیو سەعاتە هەرەوە نەفریاکەوتین دەست چاوت خۆش بێ یەک بابەتی کەش هەیە هەرچەنەوە پەیوەندی بەلایەنی ئابووریەوە هەیە بەڵام یعنی بەڕاستی شتێک جارێ خاسەن لەبەر چاوی مناڵەکانە ئەوە نوقڵی گەورەیە ئەویان نوقڵی مناڵەکانە ها نوقڵێکی خەفیف ئەوە لەوانەیە ئەوەش مناڵ هەستی پێ بکات زۆر پێی ناخۆش بێ. عەفو نا هەر ئەمەش جێژنانە لای مناڵ مەهارەیەک دروسەکا مەهارەی پاشەکەوت کردن مەهارەی سەربەخۆیی پارەی خۆی مەهارەی دەست پێوەگرتن. دەست پێوە گرتن بە پێی پێویست خەرج کردن هەتا بۆ چکلێتەکەش ئەیانوو مامۆستا ئەو ئەو چکلێتە کۆیەکەینەوە ئەیکەینە عەلاگەیەک و ناو سەلاجەکە دایەنێین کە هاتین بۆ مەکتەب ئەو مانگەی ماوە ڕۆژی چنێکی دەستت خۆش لێیەنین. بێ زۆر بەڕێز مامۆستا مریەم ئیبراهیم ڕاوێژکاری پەروەردەی سوپاس بۆی کە لەم بەڕێز تەوەرەی لەگەڵمان بوویت سوپاس بۆ دەستت ئێوەش خۆش بێ. سوپاس.